بەهانایان ئەوە بچن لەسەر ڕاستپاردەی پارێزگاری کەرکووک فەرمانگەی ئاوەڕۆ لە ماوەیەکی کەمدا ئەو کێشەیە چارەسەر کرد. هاوڵاتیانیش سپاسی ئیدارەی کەرکووک و لایەنە پەیوەندیدارەکانیان کرد لەبەرامبەر چارەسەرکردنی کێشەکەیان بە خێرایی. دوای ئەوەی بەهۆی بارانبارینەوە ئاوێکی زۆر لە گەڕەکی پەنجە عەلی شاری کەرکووک پەنجی خواردەوە، نیگەرانی هاوڵاتیانی لێکەوتەوە. داوایان لە ئیدارەی کەرکووک کرد بە دەنگی کێشەکانیانەوە بێت و گرفتەکانیان بۆ چارەسەر بکات. لەسەر بڕیاری پارێزگاری کەرکووک و بۆ بەدەنگەوە چوونی دانیشتوانی ئەو گەڕەکە، فەرمانگەی ئاوەڕۆی کەرکووک لە کەمترین ماوەدا ئەو کێشەیان چارەسەر کرد. جۆرە بەهۆی ئەو بارانبارینەی کەوە هەرێمی کوردستانی گردەوە و شاری کەرکووکی شێکێ لەو شارانە بکەوە، ئەو بارانە گردێەوە بارانێکی بەخوڕ لە شاری کەرکووکە باری. بەهۆی ئەوە هەندێک کێشەمان بۆ دروست بوو لە سن شوێنێکی ناوچەکانی شاری کەرکووکە. یەکێ لەو شوێنانە کەوە ئێستا ئێمە ئیشی لێ دەکەین گەڕەکی پەنجە عەلی بوو، کەوە بۆ هۆی کۆبوونەوەی ئاوێکی زۆر لە شوێنێ لە گەڕەکەکەیە کە هاوڵاتیان سکاڵایان کردبوو لە بۆ ئەو کێشەیە، ئێمە بەدەنگی ئەو کە پارێزگا بڕیاریەوەی دا کەوە بە زووترین کات ئەو کێشەیە چارەسەر بکرێت. ئێمەش هەر لەو کاتەیە لە نەفسی ڕۆژە تیمەکانمان بەرە ئەو شوێنە ڕۆشتن بۆ چارەسەرکردنی کێشەکە. لە بەرامبەردا دانیشتوانی گەڕەکی پەنجە عەلی سوپاسی ئیدارەی کەرکووک دەکەن کە بە دەنگی کێشەکانیان وچوون و ئاواتەخواز بوون کاری زیاتریان بۆ بکرێت تا لە وەرزی زستاندا کێشە و گرفتیان ڕووبەڕوو نەبێتەوە. دەستخۆشی لە جەنابی پارێزگارەکەین و دەستخۆشی لە مدوی ئاو ئاوەڕۆەکەین و دوێنەکە هاتن بە هەو کێشەکانمانەوە هەوا خەریکن کێشەکانمان بۆ چارەسەرکردن. ئێمە زۆر سوپاسیان ئەکەین و وەشانازی پێوەکەین و قوسوریان نەکرد. سوپاسی حکومەتی ئیدارەی کەرکووکەکەین و سوپاسی هەموو ئەو کارمەندانەکەین کە هاتنە لێرە خەریک ئیش و کار بۆ ئێمە چاچەکەن. بەڕاستی ئێمە چەند کێشەیەکمان هەبوو، کێشەی ئەم ئاو مەجاروشتە بەڕێز محافظ هاتا نامانەوە. بەڕاستی زۆر زۆر سوپاس ئەکەین. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بارانبارین تەواوی شارەکانی هەرێمی کوردستانی گرتەوە، بەهۆی ئەوە زەرر زیانی مادی زۆر بەر هاوڵاتیان کەوت. بەڵام لە شاری کەرکووک لەسەر بڕیاری پارێزگار تەواوی تیمەکانی فریاکەوتن لە فەرمانگە خزمەتگوزاریەکان کەوتنە حاڵەتی ئامادەباشیەوە، بۆیە هیچ کێشە و گرفتێکی لێ نەکەوتەوە. تای حاجی عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. لە کۆنگرێی ڕۆژنامەنووسیدا لە شاری هەولێر پەیمانگای پزیشکی دادوەرەی هەرێمی کوردستان ئاماری جانەدەزانی